بێناز کەوتووم بێناز کەوتووم هەواڵێکم بۆ بنێرە ئێستا دڵم زۆر ناسکە و گریان بە چاوانم فێرە ڕەنگە بڵێم خەمخوار و خەمڕەوێنی من ڕەنگە بڵێم خەمخوار و خەمڕەوێنی من بە تەنها هەر مەیتاڵە لای من شەوگاری بێ تۆی لای من شەوگاری بێ تۆی درێژە هێندە یەک ساڵە. ساڵێکە لە تۆ دوورم بۆچ هەواڵێکم ناپرسی نامەیەکم ئاخ بۆ نانێری خەمی خۆتم بۆ بنووسی ئێستا و دەمی شەراب قوڕەی پێکی بادەی تاڵ کێ لە حاڵی من ئەپرسێ غەیری مەی کە چۆنە حاڵ ساڵێکە لە تۆ دوورم بۆ هەواڵێکم ناپرسی. مەیخانە بێسکۆلانەکەم ژووری تاریک و بێدەنگە بۆ خەمی تۆ مەی ئەنۆشم نەڵێی بۆ کەیف وانگە شاجوانەکەم زوڵفی خاو ڕوخساری گەش ڕەشی چاوێ لەو پێکەدا بەدیەکەم دەسالۆمەم باسی ناوێ وا ساڵێکە لە تۆ دوورم بۆ چاوەڕێکم ناپرسی. دەستخۆش کاک سەرهەنگ بەڕاستی بەخۆی لە مەقامی کوردی مەقامی سەبا کەم بەکاردێ بەڵام دیارە هونەرمەند ئەیوب عەلی ئەم گۆرانی ئەیوب عەلیە توانیت زۆر بە باشی ئەدای بکەی دەربرینی پەیڤ باش بوو دەست پێکردنت لەگەڵ ئیقاع و گروپی مۆسقا زۆر ئینسجامت هەبوو ئەداکردنی گۆرانیەکە باش بوو هیوای سەرکەوتنت بۆ دەخوازم. سپاس کاک سەرهەنگ بڕاستی لەفزێکی گەلەکی باش بوو دەنگێکی سافی خوشک و دیارە ژی فێر بووی زۆر جارێتە گۆرانی گوتیە خوانێ وەک وەک هونەرمەندێکی پرۆفێسیۆنال تەبەقەژی تەمام بوو گەلەکی باش بوو ممکنە نەختێکی نەرمتر ئەگەر گەوری بێژی نەرم کە وەکی دن گەلێکی خوشە ئەو مەقام ڕاستە ڕاستە گوت مەقامێ سەبار حوسینی دە بێنە شاز بوو. و ئەو ئیقاع ژی تە باش لەگەل وێ گۆت یانی ئیقاع دیارە زەحمەت زەحمەتە ئەگەر یەک باش باش ناس نەکردبە لێ تە سەیتەرەکی تەواوی تەواو کرد بەڕاستی سپاس. دەست خۆش کاک سەرهەنگ بەڕاستی وەکو ئیختیاری گۆرانیەکە من لەگەڵی نەبووم حەزمە کە شتێکی تۆزێ بابەتی گەنجانەتر بووتایە و گۆرانیەکی تۆزێک شادتر بوایە بەڵام وەکو دەنگت شکی تێدا نییە پاوەری دەنگت زۆر باشە تۆنی دەنگت زۆر خۆشە لە ئیقاع زۆر مسەیتر بووی یەک دوو حاڵەتی کەم بوو ئەویش لە تۆن لاتدا ئەگینا بە شێوەیەکی گشتی زۆر باش بووی و سەیتەرێکی تەواوت بەسەر میتالەتی گۆرانیەکە هەبوو بەبێ ترس گۆرانی دەوت ئافەرم سەرکەوتوو بی دکتۆرە. ئەمن دیتم پیشەک تماشەی پشتەوەی دەکرد نازانم بەخۆت مۆسیقی چاوت با لە لایەکەی دی چاوێکی دوجار چاوت لێ کرد و گۆرانەکەش بە قەهر بوو و توش بە قەهر یعنی گۆران دەگۆ لە دڵەوە و باشە و سەردەکەوی ان شاء الله. دەست خۆش کاک سەرنگ. دەست خۆشی دەکەم مەقامیدا زۆر زۆری سەرکەفتی بووی. فێرابوونا پەیڤان دیار بوون. وەک ڕیتم باش بوو. سەلیقە جار جار تونن دەرکەفتی. وەک دەنگ پیدوی بۆ نەرماتێک سروشتی دەنگی تەن نەرماتێک پتر تێدا بە بۆ وێ جۆرە سترانێ. فێرابوونا دەنگی تا ڕادەکی باش بوو. چینە سترانێ جێ خۆدا بوو. هەڵبژاردنە سترانێ دیتنا من سترانەکە دیوە وەکی مامۆستا کەوت گوتی دیتنا من باشتر بوو. بەس هەر حال دەست خۆشی لێت دەکەم سەرکەفتوو بی. دەست خۆش.